ئەزۆ گیانە بەخێر بێ. ئەو چاوم دە یەک پۆز پێ لێت دەم. کا ئەڵا ماشەڵڵا ماشەڵڵا دەرێ گوڵە گوڵ. ئێ کەرکوک خۆشتران ئێرە. کەرکوک خۆشتران ئێرە. هەردوولا یعنی کو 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 هەردوولا یعنی. یعنی ئاخ کو هەردوولا دەبی برێ ئەولا یان ئێرە. ئێرە تۆزێک با قوربان دەم زەرجێ منە. سڵاو جەماعەت چۆنن باشن هیوام باشی هەموو لایەکە جەماعەت ئیشاڵڵا ئەوڕۆ بەخێر سەلامەت سەفەر دەکەین دەچینە تورکیای ئیشاڵڵا بەخێر سەلامەت دەچین و بەخێر سەلامەتش دەگەڕێینەوە دوعا خێرمان لۆ بکەن ئیشاڵڵا لەو ڕێی بە سەلامەتی بچین و بە سەلامەتی بێینەوە ئیشاڵڵا. هەر ئێستا جانتای سەفەرم لۆ کاک عەلی کڕی دەگۆ جانتایەکەم تایە تەقیە. پەنسەرچی نەبوو. کاک ئێستا جانتایەکم لۆ کڕیە دەرێکم سەفەرتە لە باش دانێ عەلی عەلی هەستت چییە؟ تازە کڕی. هەستت چییە؟ ها تای پێ درینە هەستت چییە؟ کاکە دەمڕۆ پارە. هەست چییە جانتایەت کڕیە؟ هەستم زۆر زۆر خۆشە جانتایەکم کڕی بە بۆ 220 هەزار. ئەی بابا. وەڵا دەی دەی مناقەشە ئەولا ئەولا هی نامان 80 هەزاری. وەرح ئاسر ئەو شتەشم بۆ فێر بووم قەت شتی بێ معامەلە مەکە. ئەرێ والله معاملە بکە معاملە عشق و ڕەزا. 20 40 هەزار گەڕاوە. ئەرێ والله زۆر خۆشە ئەڵڵا. ئەو جوانە ئەوی بەهای ئەو یارگرە جوانە. ئەڵڵا. ئەنواع بلبلی لێ ئەو هەولێرە ئەنواع بلبل. ناو فەراتەی زۆر سوار بەزاندن. زۆر سواری بەزاند. کاکە لالی بۆ خوای ئەو هەر ناکەی.